بسم الله الرحمن الرحیم وبه نستعین. عزیزانم لە وانەی شەشەمی مەتنی مسکەت المراد یەکتر دەبینینەوە. طبعا لە وانەی پێشتر باسی چمان کرد؟ هەمزەی قەتع ونیە؟ ما هەمزەی قەتع ئەو هەمزەیە کە دەخوێندرێتەوە هەر شتێکی لە پێش بیان لە پێش نێ بە پێنج جۆر دەنووسرێ، بن ئەلیف، سەر ئەلیف، سەروا و سەریا بە تەنیا لە سەرەتای وشەی، لە ناوەڕاستی وشەی، لە کۆتایی وشەی وەنیە؟ کو دەنووسرێ، بە چەند شێواز دەنووسرێ، لۆ ئەوها دەنووسرێ، کام حەرەکە بە قووەترن، حەرەکە لەگە چ پیتەک، ئەوانەمە هەموو خوین. دواتر هاتنە سەر هەمزەی وەسڵ، گوتمان هەمزەی وەسڵ چییە؟ لە ئەوەیدا لە شکلدا بەس بە ئەلیف دەچی، لە بێ هەمزەکەی لەسەر نانووسرێ و شتەکی لە پێش بی ناخوێندرێتەوە و لە بەس لە بیدایەتی کەلیمەی دێ و لە بۆ هەمزەی وەسڵ لۆیە زیاد دەکرێت لە بۆ خۆڕزگارکردن لە سکون. لە بەرەوەی وشە هەیە سەرتاکەی سکونە، یعنی سە بۆ نمونە ئەتوو دەڵێی یەجلیس کاکە، یەجلیس بیکە ئەمڕ، بیکە ئەمڕ، ئەو هەمزەی ئەو ئەنیت یا ئەی لا دەبەی، دوای دێ مەسەری لە دەرسەکان دی یا ئەکەی لا دەبەی، یا ئەکەی مضارعە دەکێ دەبتە چ؟ جلیس، جلیس دەبیەوە ها؟ ها؟ نابێ. لۆی خۆمان لەوە ڕزگار کەین بە هەم سکونی دەست بکەین ئیجلیس، لۆی خۆمان ڕزگار کەین لەوەی کە بە سکون دەست پێ بکەین. لەبەرەوەی عەرەب ئەبەدەن بە سکون دەست پێ ناکە، نابی وشە سەرەتای سکون بی. لۆیش گوتمان پیت یەکەم شەد دەدێ؟ نا، لەبێ شەدە یەکەم پیتی چیە؟ سکونە. پیت یەکەم ئەلف دێ؟ نا، لەبێ ئەلف دایمە ساکنە. بزانە لۆیە ئاگدار بە. دواتر گوتمان یان نمونەمان هینایەوە لە هەموو جۆرەکان، لە ئیسمی ئاسایی، لە فعل، لە مەصدەر، لە ئەلف و لام إلى آخره. دواتر هاتینە سەر دەرسی نوێ الهاء والتاء المدورة والمفتوحة. كرت مختصر. الهاء، الهاء ئەوەیە باشە ئەگە بە شێوەکی ئاسان بینووسین ئەوها باشە، ئەو لە ناوەڕاستی نووسیتم دەکرێت لە سەرەتاش بێ لە کۆتایش بێ. ئەوها تاء المدورة بەس لە کۆتاییە، تاء مفتوحة یان شۆتە لە کۆتایش. ها لە سەرەتای وشەی، لە ناوەڕاستی وشەی، لە کۆتایی وشەی، ها لە کۆتایی وشەی و ها تاء مربوطەوە چی بووە؟ بەس دوو نقطەی لەسەر سەریە باشە. تائیش لە سەرەتای وشەی، لە ناوەڕاستی وشەی، لە کۆتایی وشەی. تاء مفتوحە. ئەوە هاء. ئەوە تائی چی پێ دەرێن؟ مدەوەرە. مدەوەرە یعنی چێ؟ مدەوەرە دەورانی کردیە. وەروا پێ دەرێن تائی چێ؟ مەربوطە. ئەها ڕەبط دەبیان نا لەگە پێشە خۆی ڕەبط بووە. ئەوەیان پێ دەرێن چێ؟ تائی مەبسوطە یان مەفتوحە. مەبسوط و مەفتوح یعنی چێ؟ کرایتەوە. یعنی ئەو تائێ خۆی مەسەلەن چی لێ کردیا؟ ئێران کردتە نیوە ڕاستن کرایتەوە بەو لای دا و بەو لای دا چی لاتیە؟ ئەوها ئەوها خڕ ئەسە کرایتەوە بوتە تائی کراوە، تائی مەبسوطە باشە، تائی مەفتوحە، تائی ئاسایی کە لە کوردی خۆمان هەیە. باش بزانم مامۆستا چ مشکلی هەیە ئەوانە؟ بەتە کوکو مشکلی هەیە؟ لەبەرئەوەی تەڵەبە لە ئیملایدا تاء و هاء و تائی کراوە و خڕ زۆر تێکەر دەکا، یەکەکە لەوانەی زۆر تێکەر دەکرێ. بەڵێ ئەدی ئێستا مەسەن دەرم کاکە فسكت، سكت، سكت عن ذلك. ئەری بێ زەحمەت سكت ئەو هایە یان سكت ئەو هایە؟ نازانم ڕاوەستەی. بنتون، بنتون. ئەوهایە یان بنتون ئەوها. کەسێک وشەکەی زۆر شارەزا نەبی نازانی. بنت ئەی بەکو خوێندنەوە تەواو یان ئێستا هەردووکیان بە چ دەخوێندرێنەوە؟ بنتون بنتون تەواو یان نا؟ هەردووکیان وەکێک دەخوێندرێتەوە هەندێک بینمە ناوتە ها بنتون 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 تەواو بەڵام ئاکامیانە طبعا لە پۆلی هەفتەوە لە پۆلی هەشتیش لە پۆلی نۆش لە پۆلی دەش هەر چوار ساڵەکە باسی ئەوی دەکرێت کە تائی کراوە تا ئێوە کولێک جیاکردن لە پۆلی دە لە کۆرسی دووەمیشێ باشە بابی بزانین چییە برام فەرموو. ئێ باشە تەنوینم نەکردیا باشە کاکە مەراقی هەنجەت گرتنە خوا وەڵڵای پستە پستی دەکرد زانی مەمەغا باشە کاکە دەوە برێ برێ مامۆستا تەنوینەکەت نەکردیا ئێ بابین بزانین للتمييز بين هذه الحروف عدة نقاط. لێردا شتەکمان هەیە لە بۆ تەمیزکردن تەمیز یعنی چێ؟ باڵە بزەبت کو دایرەی تەمیزیشمان هەیە وەنیە؟ محکمەی تەمیزمان هەیە دەڵێ لە بۆ تەمیزکردن و جیاکردنەوەی ئەو حروفانە لە یەکتر عدة نقاط بە چەند نقطەکمان هەیە ئەمن نایەم بێم وەچی ئەمن خۆ من لەبەرمە بێم پۆلی نۆ بابەتەکە دەخیندرێ تائی مەربوتە و تائی مەفتوحە کو دەخینێ پێنج خاڵت هەیە لە تائی مەربوتە حەفت خاڵت هەیە ئێستا قل بە قل لەبەرمە هەندەم گۆتی تۆ لە پۆلی نۆ لە پۆلی دە بە هەمان جۆر لە پۆلی حەفت بە هەمان جۆر هەموو نمونەکان دەزانم دەچنە دەرکو و کو نییە پس پێت نا پێویست ناکە بێم وەکی پۆلی حەفت و هەشت و نۆ و دە پێت برێم کە تائی خڕ کو دەنووسێ تائی ئەو کو دەنووسێ تائی خڕ اسم مفرد مؤنث بی جمع تکسیر بی وەکیش صیادی لە حفات و عورات و دعات و یانەوە تا ئەگە وها بوو ئەگەر پێ ثلاثی ساکن الوسط و نازانم چی و چی و چی و چی و کۆتاییەکەی واو یا و حرفی مد نانە ئەم چ شتێکت پێ دەڵێم بە ئاسانی بیان ناسیەوە ئەمە دەمانەوەی لامان ڕەزبوو نیە نەک ئەم بابەتێک بی لە بۆت شەرحکەم تێبگەی بچی لە بۆ مامۆستای برێوە بابین بزانین یەکەم شت الأولى يعني النقطة الأولى نقطة یەکەم كل كمو الهاء تقع في مطلع الكلمة ووسطها وآخرها. هاء لە چێن دەنووسرێ؟ مطلع الكلمة. مطلع الكلمة يعني سێ لە سەرەتای وشەی مەبەستم ها لە مەطلعی کەلیمە عفوا لە سەرەتای وشەی دەنووسرێ وەنیە وەچی هەوا ئەوە مەطلعی کەلیمە ووەسەتیها لە وەسەتی کەلیمەش دەنووسرێ وەکو چێ ها ها دهر کاکە دهر وآخرها لە کۆتایی کەلیمەش دەنووسرێ وەچ چ مائه میاهن میاهن مائه میاهن ئەو میاهن باشە میاهو ئەها میاهو یان میاهن تەمام زۆر چاکە لە کۆتایی وشەی دەنووسرێ لە ناوەڕاست وش بەڵێ وكذلك التاء المفتوحة. بە هەمان جۆرە تائی مفتوحش عینە وەچی هایی لە چێن دەرچێن دەنووسێ لە سەرتای وشەی وەکو تحتە لە ناوەڕاستی وشەی وەکو دەی کاکە هەر متری برێن ئا متر تەواوە متر لە کۆتای وشەی وەکو تحتێ وشە هینا وشە دێن تۆ دوو دوو پێوێ وەنیە تحتە ئادی پێزانە ئەوە لەوانەیە هەندێک تەڵەبە تێنەگاوە کاکۆ ها ئەمن هائی ئەوها دەنووسم ئەوها جوانترە یعنی حەسەب هەندە خەتوانە هەرچەندە خەتیشم جوان نییە حائیش ئەوها زۆر تەڵەبە دەی مامۆستا لە دەست خەت توێنە گورە کاکە دەست خەت مۆندە بە مواصفات نییە دەبی وەچی مندارە ناوها لە بۆیان بنووسم ئێ باشە تەوا. أما المربوطە طبعا تاء و هاء بە ئاسانی لێک جیا دەکرێتەوە. خۆ گە بەس مەسەلەکە تاء و هاء بە هیچ مشکلەمان نەبوو ها؟ نا لۆ لە بەێستا دەزانم کو پێتان دەم کو دەخوێندرێتەوە. بەس مشکلەکە ئەو تائی مەڕبوتەیە تێکیدایە نیوەی لەگەر ئەو لایە لەگە هائی نیوەی لەگە ئەو لایە. لۆی ئەو دوانە شاتیت ناو مەوزوعەکە ناو دوانە عەیبیان نییە. أما التاء المربوطة أما المربوطة لا تقع إلا متطرفا. متطرف يعني سر خۆی وشەی متطرف يعني پەڕگیر یعنی چه؟ پەڕگیر. ئەهان دەڵین کابرا پەڕگیرە یعنی ها دایما لە دوور دادەنیشی. مەبەستی متطرف یعنی ئاخری وشەی ئاخری کەلیمەی. لۆ قەت دێ برێم مثلا ئەوە تەمڕ ئەوها بێ ها تەمڕ برێمەوە تا شتی وا هەیە؟ نیما شتی وا نییە. ئەوها تەمڕ بەس لە کۆتایی دێ مەد رەسەتون باز لە کۆتایی دێ. دەکەواتە ئەگەر تئەکت 20 لە سەرەتا و ناوەڕاستی وشەی 100% تائیکە چییە؟ مەربوطە یان مەفتوحەیە؟ 100% مەفتوحەیە. 100% لەبەری لە سەرەتا و ناوەڕاستی نییە. ئەگەر بێتە تاکە لە کۆتایی بی ئەگەرەکە کە دەکرێت تائی مەربوطە بی دەکرێت تائی مەفتوحە بی. وەچ ئێستا بینتون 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 سەنەتون سەنەتون نازانم سەنەتون ئەوهایان ئەمن نازانم بۆ نمونە یان ئەوهایە. وەنیە هەردووچیان تەوقع دەکرێت یان نا؟ سەنەتون سەنەتون وا حساب کە تۆ ئیملا نازانی ویان نا؟ هەردووچی دەبی. جا تەڵەبە نازانی. باشە خاڵێکم دەکەواتە جێکانیان بزانە. ئەها ها و تا ئەگە هەبوو بەس ئەوە دڵنیا بە لە ناوڕاست لە سەرتا و ناوڕاستی ها و لە سەرتا و ناوڕاستی تائی مەفتوحەیە. ئەمما تائی مەربوطە بەس لە کۆتاییە. لێ لە کۆتایی وشەی تێکگیربوون ڕوودەدا. ئاگەدار بە تێکگیربوونی ئیملا خراپبوون لە چێدا ڕوودەدا؟ لە تائی لە ئاخیری وشەی دووەمان کە دەبا ئەوەم لە یەکەمی دانابە لۆ بووی نطق ئەو جان نووسین نطق ئەو جان نووسین. الهاء دەڵێ چێ؟ ڕەش بکەمەوە نییە؟ دەڵێ الهاء تنطق هاء في الوصل والوقف. ها لە وەقف و وەصلدا هەرچی دەخیندرێتەوە هەر ها. یعنی ئێستا کەمە بۆ تازە کەلیماتەکان کە تازە چمان نیایەوە ئەوەی کۆتایی کە میاه کابێ زەحمەت میاه تەنوینەکی لە بۆ زیاد کە یعنی بڕۆی لەسەری میە میاهن میاهن هن هەر هەئە هەر هەئە میاهن هن میاهن کا لەسەری ڕاوەستا میاه هەر هەئە. دەکەواتە الهاء تنطق هاء في الوصل والوقف. لە ڕۆیشتن و لە ڕاوەستانیش لەسەر وشەکەی هەر ها دەخوێنرێتەوە. طبعا مەبەستمان پێتا کۆتا پیتە وەچ گوتمان ئەمە لە سەرەتا و لە ناوەڕاستی کێشەمان نییە، کێشەمان لە کۆتاییەکەیە. ئەمن بۆ نەدەرێم میاه مامۆستا لێم تێکچوو لۆ ئێستا پێدن و لێی تێکچوو. أما التاء المدورة تنطق تاء في الوصل وهاء في الوقف. ئەوە مشکلەکەی. هەرچی تای مدەوەڕێ لەسەری بڕۆی تاء لەسەری ڕابوەستی هاء. یعنی ئێستا مەسەن وەچی تازە بۆنمان بۆن چمان هینایە بەراء وەنیە؟ براءة من الله ورسوله. کا لەسەری بڕۆ براءة لەسەری ڕاوەستا ئاها ئەمن وشە چی بە تەڵەبەی دەرم دەڵێم بنووسە براءة یەکسەر تەڵەبەکەش ئەو هەم نەبوو دەنووسی براءة چ عەیبیتی نەمگۆ ها مامۆستا نەتگوت ها ها ئێ ئەو ها ئێ کاکە ئەو ها ناخۆ ئەوای دەنووسم تۆ تەواو حەسەب قسەی من جێ لێ بووە ها ئی جێ لێ بووە ها دەنووسی دەرم بنووسە وەچی تازە دەرم بنووسە سەنەتون دەرم دەنووسی سەنەتون سەنەتون مامۆستا نەتگوت ت. نەرگۆ سە سین فەتحە بە نون فەتحە بە سە نە تا تەنوین ضەمە سە نە تون ئتۆ. ها مامۆستا چم نووسێ؟ چ غەرەت؟ بەراءە سەنەتون. مشکلەکە لێرە دروستە بی. لۆیێ تائی مەڕبووتە لە ڕۆیشتن تاء لە ڕاوەستن هاء. کەچی هەردووکیان بە چنە هەردووکیانەوەنە؟ هەرچیان بە چن؟ هەرچیان بە تاء. بەراءەتون بەراءە سەنەتون سەنە. باشە سەنەتون سەنە. بەراءە ڕاوەستام بڕۆم بەراءەتون بۆ تاء. باش ئێستا وەشمان زانی. والتاء المفتوحة على حالها في الحالتين. والتاء المفتوحة على چه؟ على حالها في الحالتين. يعني چه على حالها في الحالتين؟ يعني لە دوو هەر دوو حاڵەتی ڕۆیشتنی یان ڕاوەستان لەسەری چییە؟ هەر تا هیچ مشکلەمان نییە. ئێستا مەسەن بنت بنت بە تای کراوە دەنووسرێ وەنیە؟ کابێ زەحمەت بە تەنوینەوە بخینەوە دەڵێ چی؟ بنتون. بەبێ تەنوین بخینەوە بنت. ولو نەتگوت بین نا بزانە نەمگوت بین بین نە گوتم بنت بنت بنتون. ئەها مادەم بنت بنتون لەگەر تەنوین خیندایەوە لەگەر ڕاوەسانیش هەر تا بوو ئەو تای خرا ناتی ئەو تەتنەی بکاو ها بنووسی. ئەوە خاڵی دووەم دەکەواتە خاڵی یەکەم چۆنیەتی نووسینیان. باشە لە چێن دەردەنووسرێ عەفوەن. خاڵی دووەم چۆن دەخوێندرێتەوە. خاڵی سێم چییە؟ کولێکیان جاکەمەوە. خاڵی سێمیشمان هەیە. بەڵێ مامۆستا، بەڵێ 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 خاڵی سێممان هەیە، زیاتریشمان هەیە. ڕاوەستە وردە وردە. الثالثة التاء المربوطة تختص بالأسماء دون غيرها. يعني تاء مربوطة تاء خر أوتا تاء مربوطة فقط بچیەوە دەنووسێ؟ فقط لەگەر ئەسمائی بەکاردێ. يعني بەس وشەکە ناوبی، وەکو کە دەڵێن مەدرەسەتون مەدرەسە چییە؟ مەدرەسە ناوە. إلى آخره. هەرچی وشە فعلم نییە. فعلك مثلا برێم چێ؟ وەکو چێ بۆ نمونە؟ دەرین ماندینە؟ كتبه. باشە یان چیکە؟ كتبت. كتبت فعلە. برم كتبت يعني كتبت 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 برم كراب واسم دبت كتبه كتبه شوانية وفعله فزمان صام تزان مري وفعله اسمه بشاركة ليه قديش ما تشيا ومتنا لبوتيا لو اسمه فعلي لكيو سبرش بگرم بابگەینە کەلیمی اسم فعلش لێک دەکەیەوە. جارێ لە پیتی نەجارێ سەبرەش بگرە، هێشتا معلوماتی دیکە مایە بە قەوەتە ئینشاءڵڵا. ئەوە چ بلو هاتمە باش. تاء المربوطة تختص بالأسماء دون غيرها، أما المفتوحة فهي للأسماء والأفعال والحروف. أما تاء كراوة لبوتيا تاء كراوة بناوي دنوسي ونيا؟ بەڵێ وەچی بنت ناو ونیا؟ مثلا وقت حوت ونیا؟ إلى آخر زۆر ناوی کەشوانێ مەلەکوت هەموو تائی کراوەیە بە فعلیشەوە دەنووسێ ونیا؟ وەچی کەتەبت و کەتەبت و کەتەبت بە حەرفیشیەوە دەنووسێ. ئەدەوات ئامرازەکان وەکو لەیتە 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 ئامرازە. أنت أنت الضميرة باشا؟ بەر بە ئەسما حسابە. باش. چارم پێش کۆتایی. التاء المفتوحة لا نستطيع أن نطقها بالهاء لاختلال المعنى. يعني تاء كراوة تاء المفتوحة ناكري من بهاء نطقي كم لبروي معناي تقدتي. استا مثلا كقوتم حوت كابيك هاء دبتته حوه حوه دبي معناه تونيا أما مدرسة كابي زحمت كجارك بتاء جارك بيتا مدرسة تواوي أنا. زۆریشمان بیسێ مەدرەسە ئەمما مەدرەسەتون هەر وشوت معنە تێک نەچوو. باش. لاختلال المعنى گوتمان تائی مفتوحە ناتوانین بەها نطقی بکەین لەبەر چێ؟ لەبەر تێکچوونی معنایەکە. دەکەواتە ئەگەر کابرا هەندێک معنای بزانی وشەکەی بکە بە تا بخینتەوە بەها ئیش بخینتەوە، ئەگە بەها خیندیەوە تێک چوو ئەوە یعنی چییە؟ یعنی تائی مفتوحەیە. زۆر چاکە. با بێن بزانین پێنجەم و کۆتایی. نقرأ الكلمة مرتين. ئەو جارە وشەکەی چەند جار دەخینەوە؟ دوو جار. في المرة الأولى ساكنة الأخير وفي الثانية نزيد التنوين في نهاية الكلمة. أو من هم زار أو الطريقين بكاردينا لكاتي إملاي. كو إملام بالطلبة ذكر مثلا وشي أو مدرسة منوسية يعني حوت منوسية باشا أو دوشة أو منوسية لوين منوسية دو جار بطلبة مدخين دو دم قلت طلبينا اتفاقي من لبو أنجو لوي فيرا إملا بنونيا سەرەتاکان وا لێ ڕابینە. دوو جار وشەکەی لە بۆ بخینەوە، جارێکی بە ساکینی، جارێکیش بە حەڕەکەی ئاخیری. لە بۆی بە دیار دەکەوی حەڕەکەی ئاخیری چییە؟ ئەوە یەک تاء هاء تاء مەربوطەیە وەنیە؟ لە بۆی بە دیار دەکەوی. یعنی مەسەن تەمشا ئێستا ئەوە دوو جار لە بۆ بخینەوە لە بۆ تەڵەبەکەی حوتون حوتون لەوانەیە هەر لە بۆ بخینتەوە بنووسی حوتون. بەس کاتە کە دەڵێی حو ئەو جارە بە نەوعەکەی دی لە بۆ دەخوێنەوە حوت حوت ئا حوت حرکە ئاخری مڕەت کرد کورە نون نییە مادەم ڕا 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 حوت ئەو هەیە حوت ڕاوەستە ڕاوەستە ئەوە دەبی ها نەبی نانە تەواو تا ئیخرا بێ مادەم ڕاوەستا و گۆتی ت دیارە تای چییە؟ کراوەیە مەفتوحەیە حوت تەمشای مەدرەسەی بکە بە هەمان شێوە مەدرەسە چ برام مەدرەسە دوو جار لە بۆی بخینەوە دوو جار لە بۆی بخینەوە مەدرەسەتون مەدرەسە ها کە دەڵێ مەدرەسەتون لە وەسڵدا لە وەسڵدا لە وەسل بە تاءت خیندەوە لە وەقف بووە چی؟ بووە ها. یعنی ئەو پیتە چ پیتەکە؟ لە وەسل بە تاء بخیندێتەوە لە وەقف بە هائی تاء مەربوطە. ئەوێ 100%. مەدرەسەتون مەدرەسە یەکسەر تێدەگا ئە ئەو تاء مەربوطە. لۆ تەدریبت پێ کردیان. ئەو هە تەدریبیان پێ بکەن ویشت مشکلیان نابی حتى وشي كاكيك بي تي بي يعني مثلا المفتوحة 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 تێدەگا حرەکەی ئاخیری چ بوو؟ ضەمە تێدەگا تاکەی کۆتایی کراوەیان داخراوە داخراو بە چ تێگەیش بەخینەوەی تو مادەم بە ڕۆشتن تابی بە ڕاستن هابی والله دەزانم مامۆستا پێی گوتم ئەوە تای مەڕوتەیە دیتت دەکاتە بۆ پێنج خاڵێ پێویست ناکا بێم قەواعدی مەکتەبێ لە بۆ شەڕەکەم ولله الحمد لەبەرمانە بەڵام پێویستمان پێ نییە نامەوێت لێرەدا بەڕاستی بینوسین. زۆر چاکە. چەند دەقە ڕۆیشتێ مامۆستا ئەحمەد؟ 23؟ زۆر چاکە. ئاوە چی بخۆ برام وەزعەکە شڕە بینە سەر ئاخیر خاڵ لە چ الألف المتطرفة اللينية. ألف متطرفة. ألف قوتمان تيا؟ ساكنة. ساكنة. ولا ستاوشينه متطرفة يعني سه؟ لا كوتاي يعني برجيج. لو دري كابرا متطرف مثلا دائما بما مسلمان اگه مسلمان که جاری ملتزم پیدم چه متطرف ویه برجيري تندوتيجي ویه هاي پیدم نه؟ او پیدم لو پیدم متطرف. متطرفة ألفك متطرفة يعني لكوتاي دي. باشا اسم ما سأوي لو دخيني أم دوشة لبودني بزانم تو دەزانین بە کامیان دێ مثلا وشەکەت نەبیستیە طبعا ونیە مثلا دەڵێم چم نەجا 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 نەجا. چاوی چی؟ باش دەست خۆش. سا سعا مامۆستا ئا وتە ساعە نەجا سعا وەکو سەوتە ئیز عەیبی هەیە وەچی بنتون بنتون بەتای خڕ بەتایەوە هەر وەچێک بوو هیچ عەیبی نییە بەس غەڵەتە. کو بز مامۆستا کو ئەوە ئەوها نییە ئەوە ئەوهایە. ئەوە چی مامۆستا وەکو دەخیندێتەوە سەعا ئەدی ئەوە سەعا ئەوە چی مامۆستا ئەوە چێکە ئەوە ئەلیفی درێژە ئەوە ئەلیفی چییە کورتە تەویلە و مەقسوورە مامۆستا من کو بزانم ئەدی ئەوە کو بۆ هام نەنووسی ئێستا دی باسیەوە دەکەین کو بزانی ئەوە ئەلفەکە درێژە کو بزانی کورتە زۆر کورتی کەمەوە لە پۆلی نۆ بەس چار دەرسان تقریبا دەخوێندرێت. هەمووی هەم جار لە بۆ تەڵەبەی دەزانین چی لێ دەکەم لە پۆلی هەشت و نۆ زانین چی دەکەم لە بۆیان دەکەمە یەک لاپەڕە لە بۆیان دەکەمە چ یەک لاپەڕە زۆر ئاسان. وتكتب الألف على هيئتين إذا كانت متطرفة. ألف لدوز لسر دو شێوەی دەنووسرێ ئەگەر بێت و لە کۆتایی وشەی هات. ئەگەر لە کۆتایی هات دەکەواتە لە ناوەڕاست بە چ دێ؟ هەر ئەلیفی درێژ لە ناوەڕاستی قەت دیتیت دەوە ئەلفە بێ؟ ناب دەبتەیە نابی یان ئەوتە دەبتە نەبڕی کە هەمزەی لەسەر بی نابی بەس ئەلیف لە کۆتایی دوو شکل وەردەگری ئەلیف مەمدودە و ئەلیف مەقصورە دوو نوقتەی لەسەر نییە ولكل منهما قواعد ثابتة هەر یەک لەوانە قاعدەی ثابتەی خۆی هەیە. چۆن؟ فالألف الممدودة ألف دريش في الاسم والفعل الثلاثي ما كانت واوا في الأصل. ئەگەر بێت و چ بی واو بی لە ئەسڵدا ئەوجا من چ دەکەم؟ دێم جەدوەلێکتان لۆ دروست دەکەم ئەوانە لا دەبەم جەدوەلەکەتان لۆ دروست دەکەم ئەوجا دوا دێمەوە سەری شەرحی دەکەمەوە بزانین باش باشی لە لێ لەگەر دەڕۆین وەرن بزانین ئەلفەک ئەو ئەو جەدوەلەی هەموو وەچ پێم گوتی من لە مەکتەبێ یەک کۆمەرە ئەو جەدوەلیان لە بۆ دروست دەکەم ئەو های لە بۆ لەکە بڕۆ مامۆستای بەڕێز لە بۆی بنووسە ئەلیف المتطرفە باشە ئەلیف المتطرفە دەبتە چەند بەش دوو یان ئەوەتە چییە ثلاثی یان غێر ثلاثی چ؟ ثلاثی و غێر ثلاثی لۆ مامۆستا ئیشت بە ثلاثی و غێر ثلاثیە بەڵێ دەتوانم بە ثلاثی و غێر ثلاثی تەرتیبی کەم ئەدی ئەگەر غێر ثلاثی ئەدی بە متطرفە و لە بەرەی من چەند تەقسیماتەکم هەیە بەس کامیان چاکترە تەقسیماتی ئەوەی بکەم ثلاثی و غێر ثلاثی یان متطرفە مەمدودە و مەقصورە با بینتم شاکەن با بە مەمدودە و مەقصورەی بکەم مەمدودە مەقصورە ئەلفی مەمدودە ئەلفی درێژ ئەلفی مەقصورە ئەلفی کورت کۆ ها بنووسم کۆ ها بنووسم تمشا ها لەگەرم بە دوو خاڵ هەریەکە و دوو خاڵی هەیە و لەگەر پیتە وشە شاژسمانە تمشا سالە زۆر لە ئەلیفی مەمدودەی ئەگەر کەلیمەکە ثلاثی بوو چەند بوو؟ سواء ئەگە ئیسم بی یان فعل بی ها لەگەرم بە زۆر سهلە ئەگە وشەکمان هەبوو ثلاثی بوو باشە ثلاثی بوو ئەسلها واو بوو ئەو بە مەمدودە دەنووسێ کەلیمەکە چ بوو؟ ثلاثی بی ئیسم یان فعل ئەسڵەکەی چ بی واو بی بە ئەلیفی مەمدودە دەنووسی مامۆستا من سوزانم ئەلیف کو ئەسڵی شتە ئێستا بۆ نە دعا دعا بە ئەلیفی درێژ یان کورتە بە ئەلیفی درێژە کو زانی مامۆستا لۆ لەولاد نەنووسی لەبەر ئەوەی کا بێزەحمەت دەعای بکە مضارع یدعو بێزەحمەت ئەو واوە لە چێ هات؟ ئەو ئەوە ئەنەی تۆکەمان گۆتمان کاکە ئەوە زیادەکەی وە نییە؟ گۆتمان ئەوەش دالەکەی ئەوەش عینەکەی ئەو واوە لە چێ هات؟ ئەوە ئەلفێکێ. ئەسڵی ئەو ئەلیفەی واوە مادام ئەسڵەکەی واوە بە ئەلیفی تەویلە دەنووسین. زۆر سەهلە. مادەم هەر فعلێکی ثلاثی ئیسمێکی ثلاثی ئەسڵەکەی واو بوو یەکسەر بە ئەلیفی تەویلە بنووسە. باشە؟ ئەوە ڕێی یەکەم لە بۆ زانینی ئەلیف ئەسڵ. ئەگە پرسیارێکی لێرە بنووسی سەرس پرسیارێکی خۆت بنووسە لێرە مەسەن حروف کو ئەسڵی حروفەکان بناسمەوە یەکەم ڕێگا بیکە چ مضارع لە بۆت بەدیار دەکەوی. وە چ چ حتا لە ناوەڕاست ئیشمە نییە چەندە قالە قالە دەبتە چ بێزەحمەت ئەو واو لە چێ هات؟ ئەو ئەسڵەکەیتی بزانە بۆی لە بۆت بەدیار دەکەوی. و هەروەها ڕێگای دووەممان فعلەکە تئی پێوەکە ڕێگە چیت پێوەکە؟ توتەتی پێوەکە وەکو دەعا کا دەعا بێزەحمەت ئەوەکەی پێوەکە تووەکەی پێ دەتوانی برێی دەعات و دەعەیت و دەعەوت و بۆوە بە لەبەر چێ لەبەر تام پێوە کرد یان ماضیەکەی بکە مضارع یان تۆچ پێونێ تۆکەش زۆر بەقوتە. ئەوە ئەگەر چ بی ئەو دوو خاڵە بنووسە لەگەری ئەگەر فعل بی. فعل بوو لە ماضی بی کە مضارع. یان توی پێوە کە تەواو تەختی دەکە ڕاستن ئەسڵەکە لە بۆ بە دیار دێخی. باش. لۆ مامۆستا ئەگە ئیسم بی ئەگە ئیسم بی سەهلە. ئیسم بی سەهلە. جەمع بوو مثلا مفرد بوو بیکە مثنى. مفرد بوو چی لێ بکە؟ بیکە مثنى. وەکو چ؟ وەکو چ؟ عصا. عصا عصا یعنی چ؟ گۆچانە. عصا کابیکە مثنى ئەلف و نون لێ بۆ زیاد کە؟ دەتوانی برێی عصان عصان ئەلف و نون لە بۆ مثنای نییە؟ کو دەرم قەلەم برێی دوو قەلەم؟ قەلەمان. کورسی؟ سەبوورە؟ سەبوورە سەبووران یان سەبوورەتان؟ سەبوورەتان. ئێ عەسا کو دەبیرم عەسان؟ نەخێر ئەوە دەستۆ سەر ئەسڵی خۆی دەبتۆ چ؟ عەسا کورە عەساوان ئەسڵەکەی واو عەسەوان. باشە بۆی لە بۆت بە دیار دەکەوی دەکەواتە کاچی من ئێستا ڕوبعی بابەتەکەمان خیند ڕوبعێک زیاتریش لە بەرەوی خاڵی دووەم هەر هیچ نییە غێر ثلاثی هەر هیچ نییە نی زۆر زۆر سادە کاچی من سلام علیکم لە ئەلیفی مەمدودەی دەبی شەرتەکە چ بی؟ دەبی لە ثلاثی سێپیتی دەبی ئەسلی ئەو ئەلیفەی چ بی؟ واو بی. پرسیارەکە لێرەدا دروست دەبی چۆن بزانم ئەسلی کەلیمەکە چییە؟ پێت دەرێین ئەگە فعل بوو یان بیکە مضارع یان توتە تیپی لە بۆ زیاد کە ئەگە ئیسمە بیکە مثنى. تۆ ئەوە لەلایە ئەدی ئەوە ثلاثیەکەمان خیند ئەلیف ئەلیف ثلاثی وەرچەندە هەمزەشە ئێ ئەدی غێر ثلاثی ئەدی غێر ثلاثی بێ زەحمەت نووسیتان بەڵێ نووسیمان بابین بزانی غێر ثلاثی بە قەستیش ڕەش دەکەمەوە دەمەوێت لەبەر کەن. غير ثلاثي ئەوەندەی لەبەرکە ما سبقتها ياء چ مامۆستا؟ ما سبقتها ياء یعنی ئەگەر چی لە پێش بوو؟ یا لە پێش بوو. یعنی ئێستا بێزەحمەت وشەکە لە بۆ دەخینەوە بزانەوە یا لە پێشە مصطفى پێش ئەلفەکە یا هەبوو؟ نە چەند پیتیشە؟ م ص ط ف ئا پێنجە مصطفى م ص ط ف ئا مصطفى پێش ئەلیفەکە یا هەیە؟ دەکاتە بە مەمدودی دەنووسێ؟ نەخ تەزەیا استحیا. ئەو ئەلیفە کون نا یحیا شازە. استحیا استحیا ئا دەکرێ ئەم بنووسم ئەوها بنووسم استحیا ئەوها مادام پێش ئەلیفەکە چییە؟ یا ئەدەبی کو بنووسم؟ زۆر زۆر سالە ئەسڵ و مەسڵ پێویستە؟ بەس وشەکە تێجێلی بکە کار ڕاو ڕاوە یا ئیلە پێش بوو یەکسەر ئەلفەکە درێژکە کە یا ئەم جێ لێ نەبوو یەکسەر عکسی بوو سا عکسی کشتی قورس بۆ هە زۆر سادە بین ئەدی مامۆستا کەنجین بە مقصور ڕێک کاکە دوو خاڵەکەی خیندت عکس بالضبط ئەدی ئەگەر لە ثلاثی بوو ثلاثەکە دەبی ئەسلو هاتبی اصله یا ئەو لە واو لە یا باشە وەکو مەسەن دەڵێم چ وەکو وەکو چ بالضبط جرى يجري ئەوە مادەم مضارعەکە يجري ياء ئەسڵەکە یا ئەدەبی کو بنووسم جا ڕایان جەڕا دووەم. لۆ لەبەرەی مضاعەکەی یەجریە گۆتیشمان هەر ئەلیفەک ئەسڵەکەی یا بی بە ئەلیفی کورد دەنووسێ. پرسیارەکە دووبارە لێرەیە چۆن ئەسڵی کەلیمەکان دەزانین؟ طریقەتە ئەگەر فعل بیت چەند طریقەتمان هەیە؟ دوو. یان توتەتی لە بۆ زیاد دەکەین یان دەیکەینە مضارع. ئەدی ئەگەر ئیسم بوو دەیکەینە مثنى. ئەدی مامۆستا غەیر ثلاثی؟ تەواو لە غەیر ثلاثی ما لم تسبقها یاء. ئەگە بێت و چی لەگەر نەبوو؟ یائی لەگەر نەنووسە یائی لە پێش نەبوو. وەکو چ؟ وەکو موسا. موسا چەند پیتە؟ چوار. م و س ئا پێش ئاکە یا ئا نەخێر مادەم بە ئەلف مەقسوری بنووسە. موسا. وەکو چیکە؟ مستشفا. ف لەگە ئەلیف. مستشفا. وەنیە؟ بە چ دەنووسین مستشفا؟ بە ئەلیف مەقسوورە. مستشفا لەبەرەوەی پێش ئەلیفەکەی فا یا نییە. تەواو با بێم بزانین مراجعەکەین و تخوا. دەرەوە تكتب الألف على هيئتين. ألف لەسەر دوو هەیئە دەنووسێ متطرفە بوو ئەگەر یان ئەلیفی مەمدودە یان ئەلیفی مەقصورە. لە بۆ هەر یەک لەوانە قواعدی ثابتمان هەیە. مراجعەتم شاکە. فالألف الممدودة. ئەلیفی چێن دەرێ؟ ئەو لایە مەمدودە. في الاسم والفعل. لە اسم و فعلی چەند پیتی؟ ثلاثیەکەی کە ڕەشم کردەوە. لە ثلاثی ما كانت واوا في الأصل. ئەگەر واو بوو لە ئەصلدا وەکو دەنا يدنو. مادام يدنو ئەصلەکەی واوە دەبی دەنایەکە ئەلیفەکە کو بی؟ دەنا. إيه؟ وفي غير الثلاثي ما سبقتها الياء. لا غير ثلاثي دەبی چی لە پێش بێ؟ یا. وەچی؟ استحیا، تزەیا، وەنیە؟ بەکتریا، بەکتریا، بەکتریا. مادەم پێش ئەلیفەکە یا ئەبا درێژ دەنووسم. تەواوە. أما الألف الممدود مقصورة ما كانت ياء في الأصل. هەرچی ئەلیفی مەقصورە ئەصلەکەی چییە؟ یاء. وەکو وەکو چێ؟ سعى، سعيت، قضى، قضيت، هەموو یاء. مادەم یاء بەو ئەلیفە کورتەی بینووسە لەسەر شکلی لەسەر شکلی مراوی. وفي غير الثلاثي ما لم تسبقها الياء. ئەگەر غير ثلاثي بوو ئەیاء لە پێش نێ. باشە برام؟ وەکو مصطفى ونیا مستشفى ونیا چیکەش نمونەی لێ عیسا و موسا بعد نمونەکەم دێ غير ثلاثي و پێشیشی ئەلیف یا نەبی. استسقا. استسقا. پێش ئەلیفەکەی چییە؟ ق. یا نییە مادەم ئێ تەواو با ئەلیفی کورد بنووسە جەماعەتی و لایە تەواو بەڵام وشذ من كل ذلك اسم يحيى. لە هەموو ئەوانە چ شازە؟ يحيى. تمييزا له من فعل يحيى. وحروف على إلى حتى بلا. ئاگدار بن ئەو ئەوانە حروفن على إلى حتى بلا. ئەو بەخۆی ئەوها دەنووسرێ یعنی دەبی شکلی لە پێش چاو بێ. ئەو حروفە ئەدەواتە ئامرازە نە ئیسمە نە فعلە. ئەمە باسی چمان کرد کاکە تازە لەولا و لەولای گوتمان چ بی؟ اسم و فعل بوو نییە؟ ئێ باشە ئەوە اسم و فعلن؟ نا شکلەکەی لەبەر کەوتەوە ڕۆندێ. نا وەڵا وەنیە؟ علا و ئیلا و حتا و بەلا ئەوانە لەلایەک ئەوانە شکلیان لەبەرکە پێویست ناکە برێم شازن هەر لەگەڵ قاعدەی نینەوانە. بەس مشکلەم یەحیا لۆ مامۆستا مشکلەمان یەحیا چ عەیبیتی یەحیا چ عەیبیتی ناوی پێغەمبەریە کاکە تەمشای ئەحیایکە کاچی من کو مشکلت لێی نییە یەح ی کاکە یەحیا چەند پیتە بیژمێرە یە ح ی ئا چەند پیتە چار مادەم غێر ثلاثیە لە غێر ثلاثی گوتم ئەگە پێشی یابی بە چ درێژ دەنووسرێ؟ ئێ باشە یەحیا ئێ مامۆستا بەجێرێ قاعدەیەتە یەحیا ئەمی دەرێم غەڵەت صفر. لۆ یەحیا ئەو هەدەنووسرێ ئەگە مەبەستم پێ ئیسمی یەحیا بی لۆ ئەگەر چێ دووبارەی پێوە ئەگەر مەبەستم پێ ئیسمی یەحیا بی لۆ مامۆستا چی کە هەیە؟ بەڵێ فعلیش هەیە. یەحیا یەحیا بەڵێ یەحیا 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 ئەگەر بەو ئەلیفە نووسرابوو ئەوە ناوەکەیە ئەوە چییە؟ ئەوە ئیسمەکەیە ئەوە ناوی یەحیا کابرا ناوی یەحیا ئەمما ئەگە گۆتمان یەحیا ئەوها ئەو فعلە یەحیا دەژی یەحیا یعنی چێ؟ دەژی لۆیە ئێستا یەحیا بە فعل لەگە قاعدەکەی یان نا؟ بە فعل لەگە قاعدەکەیە لۆ ئەلفەکە بە درێژی نووسرایە کاکە بێ مشکلە لۆ لەبەرەوەی پێش خۆی چیە؟ یا ئەتۆ بۆ چ قاعدەی خۆی نووسرا بەس ئەمن ئەگەر یەحیایەکە ئیسمەکەش وەکی بنووسم بێ زەحمەت بە چ لێکی بکەمەوە ئەو ئیسمە فعلە جاری وایە وەنیە؟ لۆیە کاکە لێ گەڕێ ئەوە ئەو تووشێ و ژانە سەر نەبین ئەوەی دەکەینە شاز و تەواو با یەک شازی تێدا بیچیە بەس ئەو ناوی یەحیایە شازە لە قاعدەی دانیە نابتە ئەلیف مەمدود لەوەی بەس لەگە ئەو فعلەی لێ جیاکەین. لۆی بەس لەو فعلەی جیا بکەینەوە دەکەواتە فقط اسمی یەحیا ئەوهایە لۆی بەس لە فعل یەحیای جیا بکرێتەوەی لە ئەوکانی دیکاکە جێت لە قاعدەکان بوو قاعدەکان ئەو چار قاعدێت لەبەر بی تەواو ثلاثی ئەسڵەکەی وابوو بە طویلەی بنووسە ئەسڵەکەی یا بوو بە مەقصورەی بنووسە غير ثلاثی پێشی یا بوو بە طویلەی بنووسە پێشی یا نەبوو بە مەقصورەی بنووسە وەسەلام زانیشمان کە ئەسڵ کو دەبینەوە تەواو قورسە ناوی یەحیاش لێ دەچووس وا هەست ناکەم قورس بی. اوه وضع شرع چ هات؟ المستوى الصرفي. مستوى صوتي ما هين تەواو کرد مامۆستا؟ بەڵێ مستوى صوتی چ چ بوو؟ حروف و ملحقاتانی لەگەر حرکات و ملحقەکانی تەواو بووە؟ دەکەواتە ئەوانەی ئێستا خینمان لە مستەوای سەوتی ئەگەر کەسێک بتوانێت ئیتقانی کات چ زۆر پێ باش دەبی. خینەوە و ئیملا باش. بەڵام ئاشتی دیکە مایە پرسیارەکە پرسیارم لێکی مامۆستا هیچی کە مایە ئەوها بیخینین مستەوای سەوتی مایە بەڵام ئا دەخینین نا لۆ مستەوای دوو لە بۆ تەڵەبەکی ئیبتیدائی و سانەوی ئەوەندەی بزانی بەسە لە بۆ تەڵەبەکی قورئانی تازە دەست پێ دەکا ئەوەندەی بزانین بەسە لە بۆ طالب علومە شەرعی سەرەتایی دەبی ئەوەندەی بزانی مامۆستایەک لۆی کە ئیبتیدائی برێتەوە ئەوەندەی بزانی بەڵام دەتەوێ زیاتر باش بی مستەوای دووەم مستەوای دووەم حاضر کردیە بەشێکی باشی. شتی چاکی تێدایە عەینەن دووبارە دەست پێ دەکاتەوە مستەوای سەوتی دەست پێ دەکاتەوە ئەو جارە ئەوانە ناخوێنمەوە تەواو تەڵەبە دەبێ ئەو شتانە ئیتقان کردبی تەمریناتی زۆر کردبی لەگەر دەورەکەی ها ئیمتیحانات شتیانە بۆ دادەبەزێنین وەنیە دەبی شتی زۆر دیتبی تەواو وەسەلام هەر ئەوەندە فێر بوو یعنی ئیملا قابلە خۆ وەنیە خۆ تیارە نیە وچی وتنی تەواو ئەوجا دەچینە سەر سەرف دەچینە سەر کەلیمە ئیسم و فعل و ئەدەوات ئامرا ئەوە عەلامات و بابەتانە مستەوایەکی بە پتەو لە قەواعید دابنێ تەواو دەچینە سەر قەواعید تەواو ئیملا بەسە دەچینە سەر قەواعید خۆت ئامادە کە ان شاء الله تعالی لۆی بناغەشی باش لە بۆ هەموو لایەک ان شاء الله لە سەرتاوە لە بەردی بناغەوە دەست پێ بکەین تەواو بوو کە گوتمان بەردی بناغەیە الحمدلله هەتا حەڵقەچی کە ان شاء الله پێکتر شاد دەبینەوە السلام علیکم.